لەگەڵ دەرکەوتنی خۆر پێش دەرگای مزگەوتی گەورەی سلێمانی پڕەبێت لە کاسبکار، هەر یەکە و بە کارێکەوە سەرقاڵە. لە ناویاندا کاسبکارێکی تەمەن 75 ساڵ هەیە، بە ڕوخساریەوە دیارە کە تەواو شەکەت و ماندووە. لە ژیانیدا زۆر کاری کردووە، بەڵام دەستکورتی ڕێگەی نەداوە خێزان پێک بێنێت. دەستی داوەتە کارێک پەیداکردنی داهات تێیدا سەختە. 9 ساعتی ڕێکە تەنیا بای 3000 دینار چەرخی فرۆشتووە. نازانێت بیداد بە خواردن یان کری پاس یا خوشوێنی خەوتنەکەی. ماڵم نیە، وەڵا ماڵم نیە، وەتە بۆ کۆڵ خۆمە لە هۆتێلە خۆم. شەوی وایە چوون بۆ ماڵی خزم و بەرە کەس و کار و ئەمانە. 1000 ئەم بە کری پاس. جار وایە ئەچوون بۆ هۆتێل دوورە شوێنەکەم، ئەم بە کری پاس. 1000 شێخۆم هاتەوە. هەر لە تەنیشتی مام عەلیەوە، کاسبکارێکی تر دەرمانە کوردەوارەکان ئەفرۆشێت. خراپی باروگوزەرانی تەنگی پێ هەڵچنیوە، ناچارە زۆربەی کاتەکانی بەکارکردن بەڕێ بکات. ئەوتە بەدیار ئەو شە دەرمانەوە دانیشتوو مانیەوە یەم تا ئێوارە جاری وایە بە 3 ڕۆژ دەرمانێک نافرۆشین. ئەوەژ وەرزی مەعاشەکەمانە بەو شێوەیە کرێچی. سەرباری بوونی چەندین خێزانی کەم دەرامەت و هەژار لە هەرێمی کوردستان، بەڵام بە گوێرەی ئامارەکان ڕێژەکە لە سەتادا تێپەڕناکات. بەڕێوەبەری ئاماری سلێمانیش ئاماژە بۆ دەکات زۆربەی سێکتەرەکانی ژیان بەباشی کەوتونەتە کار و پێشبینی دەکەن بۆ ساڵانی ئایندا ڕێژەی هەژاری کەمتریش بێتەوە. بژانەیەکی زیاتر ئابووری هەبێ بۆ بەرهەمهێنان زیاتر ببێ. کەرتی تایبەت وەکو چۆن کەرتی حکومی لە ماوەی ئەم ساڵی ڕابردووە بژانەوەیکی بەخۆیەوە بینیوە دەهاتی خەڵک بە تایبەتی فەرمانبەران هیوادارینەوە پاشکەوتیش لە سەتا سەت نەمێنێ و هەندێک لە پرۆژەکان کەوتۆتەوە ئیش و بانکردنەوەی کۆمپانیاکان و بەرهەمهێنان و سسمار دەست پێ بکاتەوە تاکیدین لەوەی کە هێڵی هەژاری زیاتر دابێت. بە گوێرەی ئامارەکان ڕێژەی هەژاری لە ساڵانی 90-ەکان لە 90 بووە، بەڵام بۆ ساڵی 2007 بۆ 75 دابەزیوە و لە ساڵی 2013 زیاتر کەمی کردووە بووە بە 73. کەچی سەرهەڵدانی قەیرانی دارایی و شەڕی داعش جارێکی تر ڕێژەکەی بەرز کردەوە، بوو بە 116. بەڵام بە ئاسایی بوونەوەی پەیوەندەکانی نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی عراقی ڕێژەکە بۆ 110 کەمی کردووە. دیار جەمال، کوردستان، 24، سلێمانی.